لپارێزگاکانی کرماشان و سنەی ڕۆژهەڵاتی کوردستان بەرهەمهێنانی زعفەران وەکو بەرهەمێکی کشتوکاڵی گرنگ گەشە ئەکات و ڕۆژ لە دوای ڕۆژ بەرهەمهێنانی زیاد ئەکات. زعفەران بە بەرهەمێکی گرنگی ئێران لە ئاست جیهانیدا ئەناسرێت و خاوەن بەشێکی گرنگە لە هەناردەی بەرهەمە کشتوکاڵیەکانی ئێران و پێشتر تەنها لە چەند پارێزگایەکی ئێران بەتایبەت پارێزگای خوراسان بەرهەم ئەهات و لە پێنج مانگی سەرەتای ئەمساڵیشدا زیاتر لە 81,000 کیلۆگرام زعفەران بە بایەخی 90 میلیۆن دۆلار هەناردەی 47 وڵاتی جیهان کراوە. لە ئێستاشدا کەسانێک لە پارێزگاکانی سنە و کرماشان دەستیان داوەتە بەرهەمهێنانی زعفەران و پێیان وایە بەهۆی تایبەتمەندی کەشوهەوا و خاکەوە لەم ناوچە زعفەران بە کواڵیتی زۆر باش بەرهەمدێت و هاوکاتیش بەهۆی کەمئاویەوە زعفەران بەرهەمێکی گونجاوە کە پێویستی بە کەمترین ڕێژەی ئاو هەیە. زعفەران کرماشا معمولاً بهترین مرغوبیت داره و به لحاظ آب و هوا و به لحاظ اقلیم منطقه‌ای مرغوبیت عالی، مرغوبیت خوب و اینکه از لحاظ رنگ و از لحاظ عطر و کلاً زعفران خوبه داره. و کشوری در واقع هندوستان، کشور در واقع چین، عربستان خواستار زعفران کرماشا هن و اینکه زعفران کرماشا به لحاظ رنگ‌دهی بسیار عالی و خیلی خوب هست. بەرهەمهێنانی زعفران به هۆی نرخی گران و خواستی زۆر لەسەری لە ئاست جیهانیدا بەرهەمێکی پڕبایەخە و لە هەمان کاتیشدا ژمارەیەکی بەرچاو هەلی کار ئەڕەخسێنێت و جگەلەوەش لە بواری دەرمانسازیدا گرنگیەکی زۆری هەیە. تقاضا دیدیم که نسبت به کشت مساعدت لازم بود و توجه خاص صورت بگیره که مردم بتونن و نوع کشت موفق بون و نسبت و مسئله فقر زدایی و بیکاری مردم در واقع کمک خوبی صورت بگیره. ایران یکم ولاتی برهم هنری زعفران لعاز جهانی دا و هروها زعفرانی ایران به باشترین زعفرانی جهان اناسرت لروی کوالیتی و گرنگیدانی زیاتر بم برهمه لە پارێزگاکانی سنە و کرماشان واکات جوتیارانی ئەم ناوچە هەم داهاتێکی زیاتریان دەستکەوێت و هەم هەلی کار بۆ ژمارەیەکی زیاتر لە خاڵک بڕەخسێت.